بازاری شورجەی بەغدایە، ناوەندێکی بازرگانی گەورەیە کە لە زۆربەی شار و شارشکەکانی عێراق ڕووی لێ دەکەن. لە ئێستادا بەهۆی ڕەوشی ئابووری هاوڵاتیان و دابەزینی بەهای دینار بەرامبەر بە دۆلاری ئەمریکی، دۆخەکەی زیاتر قورستر کردووە بەسەر خەڵکەوە. بەرزکردنەوەی بەهای دۆلار بەرامبەر بە دینار بۆتە هۆی گرانبوونەوەی نرخەکان و لە ناوبردنی بازار. بازرگانەکانیش هێندەی تر نرخەکانیان بەرز کردوێتەوە. ئێستا جارێکی تر دۆخی بازار وەک جارانی لێ نایەتەوە و نرخەکان دانابازنەوە. هاوڵاتیانی عێراقی تەماشای کراس و پانتۆڵ ناکەن لە ئێستادا و تەنها چاویان لەسەر کەرەستە و شمەکە خۆراکیەکانە. کاتێک مرۆڤ برسی دەبێت ناگەڕێت بە دوای جلوبەرگ و جوانکاریدا، بەڵکو دەگەڕێت بە دوای خۆراک بۆ ماڵ و منداڵیدا. لە ئێستادا عێراق لە برسێدیدا دەژی و بەهۆی ئەم گەندەڵانەوە کە سەرۆک و سامانی ئەم وڵاتیان بردووە خەڵکەکەی هەژار و ماندوو. فرۆشیاران و بازرگانان دەڵێن ئەم جەژنە زۆر جیاوازترە لەوانەی پێشتری. ئەمساڵ بازاریان زۆر سستە و جموجوڵی بازرگانی نییە بەراورد بە ساڵانی پێشتر. هۆکارەکەیشی بۆ ئەم چەق بەستووە سیاسیە دەگەڕێننەوە. داواکاری هەیە لەسەر شمەک و کاڵاکان، بەڵام هاوشێوەی ساڵانی پێشوو نییە. ساڵان باشتر بوو. ئەمساڵ لە ڕەمەزاندا بەهۆی گرانی خۆراکەوە خەڵک زیاتر خەمی پڕکردنەوەی پێداویستی سەرەکی خواردەمەنیەکانیەتی. ئەمە ژوای کردووە خەڵک توانای کڕینی جلوبەرجی نەبێ بۆ مناڵەکانی. داواکاری زۆر کەمە بەتایبەت ئەمساڵ خێزانەکان هیلاکن و پارەیان پێنیە و جموجوڵی ئابووری و بازار لە بەغداد. ئێستا تەنها پشت بە موچەخۆر دەبەستێت. موچەخۆریش نازانێت فریای چی بکرێت. کرێ، مۆلیدا، ئینتەرنێت، قیست، ئەوە ژوای کردووە توانای کڕینیان زۆر کەم و لاواز بێت. سەرباری گرانی بازار و نیگەرانیەکان لە ڕەوشە سیاسیەکە هاوڵاتیان کەمتر لە ساڵانی ڕابردوو ڕوو لە بازارەکان دەکەن بۆ ئامادەکاری و دابینکردنی پێداویستیەکانی جەژن. ئومێد دەکەن حکومەتی ئایندەی عێراق کار بکات بۆ باشکردنی ڕەوشی ئابووری و دارایی هاوڵاتیان. بێستون سلام، کورسات نیوز، بەغداد.